دەمباش کوردی پۆلیسێ بەشی خوێندنەوە وانەی نۆ کۆتر و مێروولە. ڕۆژێک لە ڕۆژان مێروولێک ویستی بچێت بۆ کەناری ڕووبارێک و لەوێ ئاو بخواتەوە. کۆتریەکیش کە لەسەر دارەکە نیشتبوو چاوی لێبوو مێروولێک خەریکە دەخنکێت و ویستی ڕزگاری بکات. تەماشای کۆتریەکە سەیر دەکا خەریکە مێروولێک دەخنکێت و ئەویش چوو تاوەکو ڕزگاری بکات. مێروولەکە داوای هاوکاری کرد و کۆتریەکەش دارێکی هەڵدایە ناو ئاوەکە و مێروولەکە چۆ سەر دارەکە و ڕزگاری بوو لە خنکەن. چەند ڕۆژێک تێپەڕی و ڕاوچییەک بۆ ڕاوکردن چووە دەم ڕووبارەکە. کۆتریەکەی بینی و ویستی تەقەی لێ بکات و بیکوژێت. مێروولەکە ئەوەی بینی گازێکی لە لاقی ڕاوچیەکە دا و نەهێشت کۆتریەکە بمرێت. کۆتریەکە لە شەقەی باڵی دا و فڕی بۆ ئاسمان. کۆتریەکە سپاسی مێروولەکەی کرد و مێروولەکەش چاکەی کۆتریەکەی دایەوە. چاکەکردن چییە؟ چاکەکردن هاوکاریە لە نێوان یەکتری و مەرج نیە. تۆ ئەگەر چاکەیەکت بەرامبەر کەسێک کرد هەر دەبێت بەرامبەرت بکاتەوە، بەڵکو زۆرجار دەبێت ئێمە چاکە لەگەڵ خەڵک بکەین لە پێناو هیچ و تەنها وەک مرۆڤ دۆستێک لەسەرمان ئەرکە. هاوکاریکردن وەک ڕێزگرتن لە کەسانی بەرامبەر و هەر کارێک داوای لێکردنی هاوکاری بکەین لە توانای ئێمە بوو بۆی بکەین. یارمەتی کەسانی نەخۆش و خاوەن پێداویستی تایبەتیش بدەین. ژینگە دۆستبین پێکەوە. هاوکاریکردن زۆر شتێکی جوان دەگرێتەوە. گرنگی ئێمە هاوکار بین. پوختەی باس یارمەتیدان ئەرکێکی مرۆییە و وا باشە هەمیشە هاوکاری خەڵک بکەین کە پێویستیان بوو. ڕێزی خەڵک بگرین و چاکەی و کەسانمان بیر نەچێ کە لە بەرامبەرمان ئێمە کردوویانە. زۆر جار ئێمە بە قسەش دەتوانین هاوکاری خەڵک بکەین و ڕێنوێنیان بکەین بۆ کاری چاکە. بمێنن بەخێر.